بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی دووەم لاپەڕە 186. 186 پێداچوونەوە دڵنیابوون لە چەمک و زاراوەکان دەستەواژەی گونجاو لە لیستەکە هەڵبژێرە پرسیاری ژمارە یەک، بچووکترین چەندجارەی هاوبەش بۆ دوو ژێرە یان زیاتر بریتییە لە بچووکترین چەندجارەی هاوبەش بۆ دوو ژێرە بچووکترین ژێرەی هاوبەش. بۆ کۆکردنەوە یان لێدەرکردنی کەرتە ژێرە جیاوازەکان پێویستە بچووکترین ژێرەی هاوبەش بدۆزیتەوە، پاشان کۆکردنەوە یان لێدەرکردن بکەی. بۆ چ؟ بۆ سەرەکان. تەنیا سەرەی کەرتەکان دەبی کۆبکەمەوە یان لێ دەربکەم نەک ژێرە، تەنیا سەرەکان. پرسیاری سێ، کاتێک ژمارە کەرتدارەکان کۆدەکەیتەوە یان لێکیان دەردەکەی، دڵنیابە لە وەڵامەکەت کە بە نووسیوتە کە بە سادەترین شێوە نووسیوتە. بۆ وێنە ئەگەر وەڵامەکت دەست کەوت نووسرابوو سێ لە شەش. نابی ئەو جۆرە وەڵامەی پێشکەشی مامۆستایەکەت بکەی چونکە سادەترین شێوە نیە هەمیشە وەڵامەکەت دەبی یەک لە دوو کۆڵکەی هاوبەش هەیە لە مابەینی سەرە و ژێرە کەواتە دەبی وەڵامەکەت ئەوها بنوسی. ئێستا دڵنیابوون لە کارامەییەکان. سەرجەم واتە کۆکردنەوە، جیاوازی واتە لێدەرکردن بە سادەترین شێوە بنووسە. ئەمن ئەو پرسیارانە هەموویان چا ناکەم چونکە زۆر زۆر لەو جۆرە پرسیارەم شیکار کردیە لە وانەکانی پێش ئەو وانەیە. کەواتە تۆزەکیان هەڵدەبژێرم، هیوادارم خوێندکار بە خۆی هەرچەند پرسیاری بوێ لەو جۆرەی شیکار بکا. پرسیاری چار بۆ وێنە، پێنج لە شەش کەم سێ لە هەشت. پێنج لە شەش کەم سێ لە هەشت چونکە ژێرەکە جوودایە ژێرەکان یەک دەخەم واتە هەردوو ژمارەکەی دەکەمە بچووکترین چەند جارەی هاوبەش ژێرەی هاوبەش 24ە کەواتە شەشی بکەمە چ ژمارەک جارانی چی بکەم هەتا ببیتە 24 جارانی چاری دەکەم ئەدی هەشت هەشتی لێک دەدەم لەگەڵ سێ ئێستا زۆر باشە پێنج جاران چار 20 لە 24 کەم سێ جاران سێ نۆ لە 24 ئێستا زۆر باشە 24 و 24 یەک ژێرەی دەنووسم و 20 نۆی لێ بڕوا دە نۆی لێ بڕوا یەک یەک دەمینێتەوە 11 لە 12 سادەترین شێوەیە تەواو 11 لە 24 ببورن. پرسیاری پێنج، دوو کەرتم هەیە تەنیا ئەو ژێرەی چا دەکەم دەیکەمە نۆ وەکو یەکیان لێ دێ زۆر زۆر باشە ئێستا کۆیان دەکەمەوە ئەو کەرتە بووە شەش لە نۆ ئەو کەرتەش سێ لە نۆ تەنیا سەرەکە سەرەی کەرتەکەی کۆ دەکەمەوە کەواتە نۆ لێرە سێ کۆ شەش چونکە دوو جاران سێ یەکسانە بە شەش سێ و شەش یەکسانە بە نۆ نۆ لە نۆ نابی ئەوها بە جێ بهێڵم یەکسانە بە یەکی تەواو. پرسیاری شەش ژێرەکەیان ڕێک دێخم دەکەمە 24 لێرە جارانی شەش لێرەش جارانی چوار. کەرتەکان چیان لێ هات؟ کەرتی یەکەم شینەکە بووە 18 لە 24، کەرتەکەی دیش سۆرەکە بووە 16 لە 24. 18 شازدەی لێ بڕوا یەکسانە بە دوو لە 24. کورت کردنەوە هەیە کۆڵکەی هاوبەش دووە یەکسانە بە یەک لە 12، یەک لە 12. پرسیاری حەفت، ژێرەی هاوبەش 21ە، کەواتە جاران سێ سەرە و ژێرە جاران حەفت سەرە و ژێرە، لێرە 18 لێرەش حەفت، ژێرەکەش 21ە. 18 حەفتی لێ بڕوا یەکسانە بە 18 حەفتی لێ بڕوا یەکسانە بە 11، یەکسانە بە 11 لە 21. سادەترین شێوەیە. پرسیاری هەشت پێویست ناکە ئەمن چاکەم، تەنیا ژێرەی ئەو کەرتەی بکە هەشت، واتە جارانی دووی بکە سەرە و ژێرە. ژمارە تەواوەکان بە یەکەوە کۆ دەکەیەوە، سێ و شەش دەکا نۆ، کەرتەکانیش بە یەکەوە سێ لە هەشت، نۆ و سێ لە هەشت. پرسیاری نۆ دیسان پێویست ناکا، تەنیا ئەو کەرتەی ژێرەکەشی بکە 12 جارانی دووی بکە سەرە و ژێرە، ئەوجە سێی کۆ دەکەیەوە لەگەڵ یەکی تەواو دەبیتە چار، پێنجیش کۆ دەکەیەوە لەگەڵ دوو یەکسانە بە حەفت لە 12. زۆر ئاسانە. پرسیاری دە، هەشت و سێ بچووکترین کۆڵکەی هاوبەش لە مابەینیان 24ە، کەواتە دەبی ئەمن ئێرە جارانی چەند بکەم؟ جارانی هەشتی بکەم هەتا ببیتە 24، ئێرەش جارانی سێ بکەم هەتا ببیتە 24. ئەوجە نۆ هەشتی لێ بڕوا یەکسانە بە یەک، یەک لە 24، چاریش سێی لێ بڕوا یەکسانە بە سێ، کەواتە سێ و یەک لە 24. بەڵام زۆر جار ئاسان نییە، زۆر جار ئێرە گچکەترە لێرە، کەواتە ئەو کات باشترین شت ئەوەیە ژمارە کەردارەکان بکەیە کەرتی ئاسایی، واتە هەشت جاران چار 32، 32 کۆ سێ 35 لە هەشت، ئێرەش سێ جاران یەک سێ، یەکیش چار لە سێ، ئەوجە ژێرەکەیان ڕێک بێخی، ئاسانترین ڕێیە لۆ لێ دەرکردن. بەڵام ئەگەر کۆ بوو کێشە نییە، بەڵام ئەگەر کەم بوو زۆر جار ئاسان نییە. لێرە بۆ وێنە ئاسان نییە، چونکە یەک لە شەش کەمترە لە یەک لە دوو، ناچارم ئەو ڕێیەی بەکاربینم. شەش جاران نۆ 54، یەکیش 55 لە شەش کەم سێ جاران دوو شەش، یەکیش حەفت لە دوو. ئەو جەژێرەکەیان ڕێک دێخم، ببورن ئێرە دەکەمە شەش، واتە جارانی سێی دەکەم. ئێرە هەر وەکو خۆیتی 55 لە شەش، کەرتە سۆرەکە بووە 21 لە شەش. ئێستا زۆر ئاسانە، ژێرەکە شەشە، تەنیا 55ی 21 لێ دەربێ دەربکە دەکات چەند؟ دەکا 34. 34ی نابی ئەوها بهێڵمەوە، دابەشی شەشی دەکەم دەکا پێنجی تەواو چار لە شەش. دیسان نابی ئەوها بیهێڵمەوە، چار و شەش کۆڵکەی هاوبەش دووە دەکا پێنجی تەواو دوو لە سێ. ئەنجامەکە ئەوە باشترین جیاوازیە. کەواتە نابی پەلە پەلم بی لە کاتی بە تایبەتی لە کاتی لێدەرکردن کە لە هەمویان قورسترە. ژمارەی کردار و لێدەرکردن ئاسان نییە. ئێرە زۆر زۆر ئاسانە، چونکە ڕێسایەکی زۆر ئاسان هەیە. ئەگەر هاتوو ئێرە یەک بوو، ئێرە کەم بوو، ئێرەش لە یەک گچکەتر بوو یەکسەر وەڵامەکە دەکاتە هەشت کەم سێ پێنج لە هەشت. بەڵام ئەگەر بتەوێ دەتوانی ئەو یەکەی بکەیە هەشت لە هەشت چونکە یەک دەکاتە هەشت لە هەشت، نۆ لە نۆ، دە لە دە بە گوێرەی لێرە چت هەیە. هەشت لە هەشت سێ لە هەشتی لێ بڕوا یەکسانە بە پێنج لە هەشت. ئەوەش ڕێیەکە. ژێرەکانیان تەنیا ڕێک بێخە بیکە 15 تەواو. لێرە تەنیا ژێرەکان ڕێک بێخە بیکە 12 تەواو. لێرە زۆر زۆر ئاسانە لێکدان سەرەک کەرتەکان بەیەکەوە لێک دەدەم ژێرەش بەیەکەوە یەک لە 12 زۆر زۆر ئاسانە لێکدان. لێرە سەرەی کەرتەکە دوو لە 36 بەڵام نابی ئەوها بیهێڵمەوە کۆڵکەی هاوبەش هەیە دووە دابەشی دووی دەکەم سەرەو ژێرە یەکسانە بە یەک لە 18. لێرە زۆر زۆر ئاسانە ئەو ژمارە تەواوە تەنیا جارانی سەرە نەک جارانی ژێرە ئەو ژمارە هەمیشە دابەشی ژێرە ئەوجا ئەوە دەگەڕێتەوە سەرە خۆت یەکەم جار دابەشەکەی دەکەی یان لێکدانەکە لێرە باشترە یەکەم جار لێکدانەکەی بکەم دوو جاران سێ شەش لە دە ئەوجا کۆڵکای هاوبەش دووە دەبیتە سێ لە پێنج زۆر زۆر ڕێیەکی ئاسانە لێرە دوو جاران سێ شەش چار جاران نۆ 36 ئەوجا شەش کۆڵکەی هاوبەشە دەکا یەک لە شەش. بێگومان ڕێی دیش زۆر زۆرە کورتکردنەوە پێشی ئەوەی لێک بدەم واتە سێ و نۆی کورت دەکەمەوە سێ دابەش سێ دەکا یەک نۆ دابەش سێ دەکا سێ دوو دابەش دوو دەکا یەک چار دابەش دوو دەکا دوو ئەوجە ئێستا یەک جاران یەک یەک دوو جاران سێ شەش هەمان هەمان ئەنجامە. پرسیاری پرسیاری 20 شەش جاران چار 24 دابەش نۆ 24 دابەش نۆ یەکسانە بە دوو دووی تەواو دوو جاران نۆ هەژدە 24 هەژدەی لێ بڕوا چاردە هەشتی لێ بڕوا شەش لە نۆ ئەوجە شەش لە نۆش کورتکردنەوەکەی دەکاتە دوو لە سێ کەواتە دووی تەواو دوو بەش لە سێ بەش. دووی تەواو دوو بەش لە سێ بەش. پرسیاری 21 دوو جاران پەنجا یەکسانە بە سەد ئەوجە سەد دابەش پێنج دەکا بیست یەکسانە بە بیست. ئەگەر کورتکردنەوەی بکەم پەنجا و پێنجەکە لەگەڵ یەک کورت کەمەوە دابەشە پەنجا دابەش پێنج دابەش پێنج یەک دابەش پێنج دە ئەوجە دە جاران دوو دەکا بیست هەمان شتە. لێرە دیسان کورتکردنەوە دابەش چار یەک دابەش چار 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 جاران سێش دوازدە تەواو. لێرەش کورتکردنەوە نییە سێ دابەش بیست تەنیا. ئێستا بێمە لای دڵنیابوون لە شیکاری پرسیارەکان. پرسیاری 24 شادان سێ کاژێر و دوو لەسەر سێی کاژێر ڕۆژی دووشەم و پێنج کاژێر ڕۆژی سێشەم و دوو یەک لە دوازدەی کاژێر ڕۆژی چارشەم ئیشی کرد. دەبی چەند کاژێری دیکە ئیش بکا هەتا هەموو کاژێرەکان ببنە 15 کاژێر؟ ئاسانترین ڕێ ئەو ژمارە کۆ ئەو ژمارە کۆ ئەو ژمارە بزانم کردی بزانم هەتا ئێستا چەند کاری کردیە ئەوجە بزانم چەندی تکەش کار بکا ببیتە پازدە کەواتە پازدەی دەینم سەرجەمی ئەو سێ ژمارەی لێ دەردەکەم. لە چێ ئەو پرسیارەم چا کردیە؟ چام نەکردیە. پێش هەموو شتەک جارێ ئەو پێنجەی کۆ ناکەمەوە جارێ با ئەو دوو ژمارەی لەگەڵ یەک کۆ بکەمەوە. ژێرەکانیان یەک بخەم ئەو سێش بکەمە 12 جارانی چاری بکەم ژمارەکەم دەبیتە سێی تەواو و هەشت لە 12. ژمارەکەی دیشم دووی تەواو یەک لە 12 کۆیان دەکەمەوە سێ و دووی کۆ دەکەمەوە ژمارەکان ئەوانەی کە تەواون سێ و دوو پێنجی تەواو هەشت و یەک نۆ لە 12 ئەوجە ئێستا نۆ لە 12 کۆی بکەمەوە پێنج و نۆ لە 12 کۆی بکەمەوە لەگەڵ پێنجی تەواو یەکسانە بە دە و نۆ لە 12 دە و نۆ لە 12 چەندی مایە لۆ 15 کەواتە پازدەی دەبی بینم دە و نۆ لە دوازدەی لێ دەربکەم. ئەو پازدەیەی با بکەمە کەرتەک. یەکی لێ وەربگرم لە پازدەکەی چاردەی تەواو دەمینێتەوە کەرتەکەش دەکەمە 12 لە 12. کەواتە پازدەی دەینم دەیکەمە چاردەی تەواو کەرتەکەش دەکەمە 12 لە 12. کەمی دەکەمەوە لە دە و چەند بوو دە و نۆ لە 12. ئێستا چاردە دەی لێ بڕوە زۆر ئاسانە دەکات چاری تەواو دوازدەش نۆی لێ بڕوا یەکسانە بە سێ لە 12. سێ لە دوازدەش زۆر ئاسانە کورتکردنەوە هەیە دەبیتە چاری تەواو و یەک لە چوار. کەواتە چار کاژێر و چارێگەکی دیکەی مایە ئیش بکا کار بکا هەتا 15 کاژێر تەواو بکا. ئەوە شادان. پرسیاری 25 نەوزاد دوو کاژێری ماوە بۆ نان خواردن. ئەو دووە دەبی زۆر ئاگام لێبی چونکە وەکو ژمارە نەنووسرایە ڕەنگە نەیخینمەوە ڕەنگە لەبیرم بچی. دوو کاژێری مایە لۆ نان خواردن چ دەکا هەڵدەستی سێ چارەکی کاژێر دەخینیتەوە سێ چارەکیش یاری دەکا لەگەڵ برایەکەی. هێشتاش کاتی دەمینێ ئەو کاتەی کە مایتی دەچیتە مایە یای کرد لەسەر نازانم ئەوە مانای چییە یاری دەکات لەسەر کۆمپیوتەر پێش نان خواردن. ئایا ئەو کاتەی لەسەر کۆمپیوتەر بەسەری بردیە چەندە؟ واتە سێ لە چار و سێ لە چاری دەبی کۆ بکەمەوە بزانم چەندی مایە ببیتە دوو کاژێر. کەواتە سێ لە چار و سێ لە چاری کۆ دەکەمەوە ئەوها زۆر ئاسانە چونکە ژێرەکەیان وەکو یەکە یەکسانە بە شەش لە چار. ئەوجە ئێستا دووی تەواو دەینم شەش لە چاری لێ بڕوا. دووی تەواوی دەینم چونکە دوو کاژێر بوو دوو کاژێرەکەی دەینم شەش لە چاری لێ دەردەکەم. ئەو دووە چونکە ژمارەی تەواوە یەکەکی لێ بە قەرز وەردەگرم ئەوەی مایتەوە دەیکەمە چار لە چار ئەوجە کەم شەش لە چوار. شەش لە چاریش ئەوەی ڕاستی بی ئەو ڕێ زۆر باش نەبوو شەش لە چارەکەی دەتوانم چاکەم بیکەمە بیکەمە ژمارەی کردار. شەش لە چار بە تەنێ دەکا یەکی تەواو دەمینێتەوە دوو لە چوار. ئەوهای دەنووسم یەکی تەواو دوو لە چار. ئێستا یەک یەکی لێ بڕوا هیچ سفر پێی ناوێ بنووسم. چار دووی لێ بڕوا دوو لە چار دوو لە چاریش دەکا یەک لە دوو واتە نیو کاژێری مایە لەسەر کۆمپیوتەر ئیش بکا. ئەگەر هاتوو ئەوهام نەکرد خوێندکاری ژیر ڕێیەکی دیش هەیە. گریمان ئەوهام نەکرد لە بیرم چوو یان هەر نەمویست دووی تەواوم هەیە شەش لە چاری لێ دەردەکەم ئەو دووە تەواوەی ژێرەکەی دەکەمە چار چونکە ژێرەکەی کوو بکەمە چار ژێرەکەی بە خۆی یەکە هەموو ژمارەکی تەواو سروشتی ژێرەکەیان یەکە هەتا ژێرەکەی بکەمە چار بێگومان دەبی جارانی چاری بکەم لە هەمان کات دەبی سەرەش جارانی چاری بکەم سەرەکە بووە هەشت لە هەشت ژێرەش بووە چار ئێستا شەش لە چاری لێ دەردەکەم ئاسانترە ڕەنگە ئەوها شەش هەشتی هەشت شەشی لێ بڕوا دوو لە چار ئەوجا دەبیتە نیو ئەوەش باش بوو نیو کاژێر. پرسیاری 26 نازەنین سەد موروی هەیە نازانم هەمیشە باسی موورو شتیەوها. دەبینم لۆ کچەکانە ئەگەر سواربوونی بایسکل و شتی وابی کوڕەکانە زۆر ئەوها باش نییە شتی دانێن هەمیشە لۆ کچ ئەو شتەی دانێن هەمیشە لۆ کوڕ و نان کردن و کێک کردن هەمیشە ئەوە زۆر باش نییە لە کاتی پەروەردەکردنی منداڵ دەبی منداڵ هەموو منداڵەک هەموو یاریەکی بکا بە موروو بی بە بایسکل بی بە هەرچ بی هەرچەندە ئەوهاشە پێویستمە پرسیارەکەی شیکار کەم نازەنین سەد سەد مورووی هەیە سێ لە پێنجی بەکار دەینی لۆ دروستکردنی ملوانکەیەک سێ لە پێنجی بەکار دەینی نیوەی ئەوەی کە مایتەوە بەکاری دەینی لۆ دروستکردنی گوارە ئەوجا ئەوەی کە مایەوە بەکاری دەینی لۆ دروستکردنی بازن پرسیارەکە ئەوەیە ئایا چەند موروی بەکار دەینی لۆ بازن هەتا بڵێی ئەو پرسیارە قورسە چونکە سێ چار هەنگاوە سێ چار جار ئەمن دەبی ئیش بکەم هەتا بگەمە ئەنجام بەڵام پێش هەموو شتەکی هەرچەندە زانیاری پەیدا کەی خوێندکاری ژیر هەرچەندە زانیاریەکانت ڕەنگە پێویستیش نەبی دەتوانی زانیاری پەیدا کەی بۆ وێنە لێرە دەتەوێ بزانی ئایا چەند موروی بەکارهینا لۆ ملوانکەکە هەتا ئەگەر پێویستیشت نەبی ئەتوو دەتوانی زانیاریەکان پەیدا کەی بەڵام پاشان لە وەڵامەکەی وەڵا ئەو وەڵامەی هەتە دەتوانی بنوسی واتە هیچ کێشە نیە ئەتوو چەند زانیاری پەیدا دەکەی بەڵام گرنگە بزانی کامە لەو زانیاریانەی پەیدات کردیە وەڵامەکەیە کەواتە با ئەمن جارێ بزانم چەند موروی سەد موروی هەیە سێ لەسەر پێنج دەکا چەند ئەمن چ دەکەم دێم سەدی هەتا بزانم دەکا چەند مورو سەدی دەینم جارانی سێ لەسەر پێنجی دەکەم ئەوە هەرچەندە ڕێیەکی ئاسان نییە بەڵام دەبی ئەوها بیر بکەیەوە بۆ ئەوەی بزانی چەند مورو یان مۆری بەکار هینا لۆ ملوانکەکەی وەکو ئەوەی وایە ئەو سەدەی بینی دابەشی ئەو پێنجەی بکەی ئەوجا ئەنجامەکەی بینی جارانی سێی بکەی یان یەکسەر سەدەکەی دەینی جارانی سێی دەکەی کە دەکا 300 ئەوجا دابەشی پێنجی دەکەی بە کەیفی خۆت کوت پێ باشە ئەمن پێم باشە هەمیشە سەدی بینم دابەشی پێنجی بکەم ئەوها سەدەکەی دەینم دابەشی پێنج یەکسانە بە 20 ئەوجا بیستەکەی دەینم لێکی دەدەم لەگەڵ سێ دەکاتە شەست دانە موروی بەکار هینا لۆ ملوانکە ئێستا کە زانیم شێستی بەکار هینا لۆ ملوانکە بە خۆشی سەدی هەبوو سەد شەستی لێ بڕوا یەکسانە بە چل دانەی مایەوە ئێستا چل دانەی لەکنە لەو چل دانەیە نیوەی بەکار هینا لۆ چ لۆ گوارە چل جاران نیو یەکسانە بە ئەو چلەی بینە دابەشی دووی بکە ئەوجە جارانی یەکی بکە کەواتە چل دابەش دوو دەکا 20 جاران یەک هەر دەکا 20 کەواتە دەکا 20 ئێستا بیستی بەکار هینا لۆ ملوان لۆ گوارە ئەوەی مایەوە بەکاری هینا لۆ بازن بە خۆشی چل بوو چل بیستی لێ بڕوا یەکسانە بە بیستیشی بەکار هینا بۆ بازن 20 دانە مورو وەڵامەکەی چ دەنووسی دەنووسی 20 بەڵام ئەتوو هەموو ئەو زانیاریانەت پێویست بوو هەتا گەیشتیە ئەو بیستە بەڵام ئەو شێستە وەڵام نییە ئەو بیستەی ئێرە وەڵام نییە تەنیا بیستەکەی ئێرە وەڵامە کەواتە ئەو بیستە وەڵام نییە ئەوە لۆ گوارەکەیە کەواتە پرسیارەکی هەتا بڵێی زەحمەت بوو بەڵام ئەوە ئێستا لێرە شیکارم کرد ئەو جۆرە پرسیارانە کوو بیریان لێ دەکەیەوە پرسیاری 27 سارا دوو کولێرەی زاترە و کولێرەیەکی پەنیری برژاند هیچ جارەک جێتان لێ بووە کوڕەک کولێرەی ببرژێنی؟ ئەگەر چ زۆر زۆر باوە بەڵام لەو کتێبی بیرکاری هیچ ئەو پرسیارانە نییە بەداخەوە. سارا دوو کولێرەی زاترە و کولێرەیەکی پەنیری برژاند دوو کولێرەی زاترە ئەندامی خێزانەکەشی کولێرەیەک و یەک لەسەر سێی کولێرەی زاترە. و هەروەها سێ لەسەر هەشتی کولێرەی پەنیریان خوارد ئەو بەشەی مایەوە لە هەر کولێرەیەک چەندە ئەو پرسیارەش ئاسان نییە چونکە خوێندکار تێکەڵ دەکا جاترە کامەیە پەنیر کامەیە چەندیان خواردیە بەڵام ئەوها خوێندکاری ژیر دوو کولێرەی جاترە کەواتە جارێ با تەماشای جاترەکەی کەین دوو کولێرەی دروست کردیە خێزانەکەی کولێرەیەکیان هەر خواردیە ئەوە خواردیتیان کەواتە یەکسەر دوو کولێرەی دروست کرد یەکەکیان خوارد تەنیا ئێستا یەک مایتەوە یەکەکیان خوارد بەڵام یەک لەسەر سێی کولێرەکەی دیشیان خوارد واتە ئەگەر کولێرەکەی دی بکەیە سێ بەش یەکیان خواردیە یەک بەش چەند مایتەوە واتە ئەوها بیر دەکەیەوە ئیستا زانیمان یەک کولێرەی تەواو خوراک یەک کولێرەی جاترە مایتەوە لەو یەکەش یەک لەسەر سێ ڕۆیشت گۆتمان زۆر ئاسانە ئەگەر یەکمان هەبوو یەک لەسەر سێی لێ بڕوا کەواتە لە جاترەکە دوو لە سێ مایەوە ئەوە وەڵامە لۆ جاترەکە ئێستا پەنیرەکە پەنیرەکە تەنیا یەکی دروست کردبوو سارا یەک یەک پەنی یەک کولێرەیەکی ئەوە زۆر گرنگە یەک یەکی پەنیری دروست کردبوو خێزانەکەشی سێ لە هەشتی خوارد واتا پێنج لە هەشتی مایتەوە پێنج لە هەشتی مایتەوە ئەوەش زۆر ئاسان بوو دیسان دەین یەک کولێرەی پەنیر دەنووسین یەک دانە ئەوها یەک دانەی پەنیر سێ لە هەشتی لێ ڕۆیشت کەواتە پێنج لە هەشتی مایەوە هەمیشە ئەوەی دەینی ئەوەی لێ دەردەکەی ژێرە کەم سەرە یان بە شێوەیەکی تکە یەکەکەی دەکەیە هەشت لە هەشت چونکە ئێرە سێ لە هەشتە سێ لە هەشتی لێ بڕوا یەکسانە بە پێنج لە هەشت لە هەر کولێرەیەک واتە لە پەنیرەکە پێنج لە هەشت مایەوە لە جاترەکەش دوو بەش لە سێ بەش مایەوە واتە جاترەکە ئەوها ئەگەر بیکەیە سێ بەش دوو بەشی مایتەوە تەنیا ئەو بەشەی خورایە ئەو دوو بەشەکەی دی مایتەوە ئەوەی مایتەوە ئەوەیە ئەوە و ئەوە مایتەوە لە جاترەکەش پێنج لە هەشتی مایتەوە واتە ئەوها ئەگەر کردمانە هەشت بەش پێنجی مایتەوە ئەوە مایتەوە ئەوە مایتەوە ئەوە مایتەوە ئەوە مایتەوە ئەوەش مایتەوە تەنیا سێ خورابوو ئەوها خوێندکاری ژیر. لێرە وابزانم هاتمە کۆتایی لاپەڕە 186 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.